ئەو گۆرانیە داواکاری کاکە حەمە خۆشناوی خۆشەویستە، دەست داواکاری خۆی بۆی دووبارە دەکەمەوە. ئای ئمشەو هێند دڵم تەنگە واز دەکەم ڕۆم لێوێ یارەو. ئای ئمشەو هێند دڵم تەنگە حەز دەکەم بڕۆم لێرەوە، بەزێت دێڵم خۆش ناوژەم دەڕۆم بەخوام بسپێرەوە، هەست بە غەریبی مەکەوە کەسم لە دوا مەنێرە، هەینا لە من دوورکەوە بەبێ من خۆش ڕابوێرە، غەمبار مەبە باوانم من دڵم لە غەم تێرە، لە داخی بێوەفاکان ژیانم سەرەوژێرە، دۆستاتی هەموو کەس کا بەڵام من هەڵمەبژێرە، ئەگەر درۆیە قسەم ئیشاڵە چاوم کوێرە، دۆستی کەسی وابوویمە گەر بەعسی کەم لەم دێرە، کەس بە سەگیش ڕایناگری ئیلا لەسەر مشێرە، شادی عەمە خۆشناوی تەسویر کەن بەو کامێرە، بۆ عەمە خۆشناوی هەڵنایە دەڵێ شێرە، قاچاخچی فەڕەنسایە وەک دەڕاسەی جوندێرە، دووبارە عەمە خۆشناو ئاڵی بە لەو چەند لێرە، بە چووک و بە شاعینەی ئەو وەزبانە بنێرە. ئای زۆر کەس هەن لێم دەپرسن لەبەر چێوا گۆڕاوم، لە گشت خەڵکی بەدوورم وەکو جاران نەماوم، بەڵام هیچ کەس نازانێ چەندە زەرگ سووتاوم، داخی بەعزە خەڵکێکی دەرناچێ لە هەناوم، من کە ئاماز یاخیمەم لە کوردستان ناسراوم، یاخیمە لەو زەمانەی دژ بە خەڵکی ناپیاوم، نەفرەت دەکەم لەو کەسەی بە بوختان بێنی ناوم، حەز ناکەم دوور و نێزیک شێوەی بێتە بەرچاوم، هەتا ئەو ڕۆژەی دەمرم هەر یاخیە نازناوم، لەو ڕێبازەی لانادەم هەتا ئەو کاتەی ماوم، بۆ ئەمە خۆش ناوێ من چووکەی کەسی پیاوم، قاچاخچی فەڕەنسایە بۆوی سەر لە پێناوم، شادی ئەمە خۆش ناوی با هەڵێ ناینی ناوم، تا خاکی فەڕەنسای لە خزمەتیان وەستاوم. ئای لەسەر سینگت ڕواون خۆخ و هەنار و لیمۆ، لەبەر ئەو زولفەت دەمرم چەند جوانت کردووە نیگرۆ، لەبەر سەر کوڵمت دەمرم نەرم و شلە وەک پەمۆ، ماچی سەر کوڵمت خۆشە شیرینترە لە گەزۆ، کوانێ وەکو تۆ جوانن گەزیزە و گوڵە شەو بۆ، سەبرم نەما ئەوەندەی لە دوات بکەم هاتوچۆ، بە دڵ و ژیان خۆشم دەوێی بەڕاستی و بەبێ درۆ، تو دین و تو ئیمانت بەجێ مەهێڵە و مەڕۆ، دەست هەڵناگرم لە باڵت سەرم ببڕن بە چەقۆ، بۆچی قەولم پێ نادەی بۆت دێمە ژوانێ ئەوشۆ، بەهارێ قەولت دابوو گەیشتینە مانگی نۆ، هیچم ناوێ لە دنیام خۆزگە دەگەیشتم بە تۆ، بۆ عەمە فەڕاڕای ئەو بەندەی دەڵێم بۆ تۆ، شادی عەمە خۆشناوی شانازی دەکەم بەنگۆ، بۆ ئیدریس خۆشناوی هێن مەردە بۆ تا هەڵۆ، شادی عەمە خۆشناویە خوایە بۆی نەکەم ڕۆڕۆ، زەمانەکەی گۆڕایە ئاخ لە دەست خەڵکی ئەوڕۆ، لە ماڵی خۆت دانیشتووی دڵت تەنگە سەر بەخۆ، لە دەست زەمانەی ئێستا دەسووتێم وەک ژیلەمۆ، بمزانی بە ئاوهایە قەت گۆرانیم نەدەگۆ، ئێستا کۆت و زنجیرم دانیشتم دەستە وەژنۆ، گەر هونەرمەند نەبوایەم باڵم دەگرت وەک هەڵۆ، بەخوای نە بەچەبازی نە گرزەی زەین و ئیمۆ، نە نەشەی تڕامادی نە سۆمەدرین نە سیمۆ، نە جغارەی جامایکا و نە کریستاڵ و نە دیسکۆ، نە گەڕان و سوڕان و نە کافتریا و گازینۆ، نە ئارەق و نە شیڤاس نە بلاک جاک و ئۆزۆ، نە دەماچەی چاردەخۆر نە کڵاشینکۆفی سیخۆ، نە تاریخ و نە کڵۆک نە ئێفۆڕ و نە ناتۆ، نە سەیارەی بیئێم و نە مۆستانگ و کاماڕۆ، هیچیان وەفایان نییە هەر درۆیە و هەر درۆ، شاد بێ عەمە فەڕاڕە ئەو بەندەی دەڵێم بۆ تۆ، بۆ عەمە خۆشناوی خوایە بۆی نەکەم ڕۆڕۆ، قاچاخچی فەڕەنسایە بۆ حکومەتی سەربەخۆ. خۆم بێزارم وەعەلێ ئاگام لە خۆیە تۆ سەیری دنیای ئێستا وەکو تەختە شانۆیە چی ڕاستی بێ نمایە بەخوای هەمووی درۆیە ئەوەی من پێتی دەڵێم عاڕی گەنجی ئەوڕۆیە هەر یەکەو بە دەردێشی ژیرۆدە و دەستەمۆیە یەکێ دەستە مزگەفتێ یەکێ لە گازینۆیە یەکێ خۆی بێ سەلەفیە و یەکی تر لە دیسکۆیە یەکێ زۆر ڕێک و پێکە یەکێ لات و فعۆیە یەکێ هاندەری میسی و یەکێ هی ڕۆناڵدۆیە یەکێ عاشقی بیەمە یەکێ هی کاماڕۆیە یەکێ ئەم فۆڕی لەوێ یەک عەزی لە ناتۆیە یەکێ دەمانچەی پێیە یەک عەزی لە چەقۆیە یەکێ پرسی ڕەنگ دەکا یەکێ پرسی نیگرۆیە یەکێ برۆی کەر دەکا یەکێ قەلبی تاتۆیە یەکێ لە دوای کچانە یەکێ شێتی مۆیە یەکێ مەستی ڤۆدگایە یەکێ مەستی ئۆزۆیە یەکێ شەیدای عەشیشە و سۆمەدرین و سیمۆیە یەک نەشەی کریستاڵ و زامای ترامادۆیە من عاشقی هیچیان نیم لای من هەمووی درۆیە ئاوا مەزیاخیە وەکو باز و هەڵۆیە باشی بە هیچ کەس نییە لە ژیانی سەربەخۆیە لە مەیدانی هونەردا وەک پیکێسیسی خۆیە بۆ ئیدریس خۆشناوی زۆری شایی بەخۆیە شاری ئیدریس خۆشناوی چاوم لە لوتفی تۆیە بۆ بژار تارانی لێرە بە یادی تۆیە عەباسی فەڕەنسی سەربەرزە وەک هەڵۆیە شاد بێ ئەمە فەڕاڕە ئەو دانیشتنەم بۆنگۆیە بۆ ئەمە خۆشناوی ئەو بەندەم لەگەڵ تۆیە شادی ئەمە خۆشناویە زۆرم هیوا بە تۆیە قاچاخچی فەڕەنسایە ئازایە وەک ڕامبۆیە. ئای دڵتەنگ و پەرێشانم بەشم کزی و ماتیە لا هەموو کەس بەدوورم ڕقم لە دۆستاتیە لە سای دۆستەکانمم هەرچی مەسەراتیە دۆستایەتی ئێستاکە هەر بۆ هەرچی دۆستاتیت دەکا بۆ پارە و داهاتیە با زەمانەی پیاوەتی و هات و چۆ خزماتیە ئەوڕۆ زەمانە وایە عەرزی عەزەلاتیە سێ بەشی گەنجی ئەوڕۆ سەرسەری شەلاتیە یەک عەزی لە بیەم و دەماچەی کڕواتیە ئەوی تر قومارچیە فێری کلاواتیە شەوانە تا سبیانێ لە لای جەماعاتیە یەکێ لە دوای کچانە عەزی لە عاشقاتیە یەکی دیکە لە لایڤی خەریکی ئیسباتیە جنێو دەدا بە مومە و دەڵێ دیموکراتیە یەکێ لایە عولاتە خەریکی خوێڕیاتیە یەک قەشمەری تیکتۆک و مەزەی سناپچاتیە بۆ ئەمە خۆشناوی دۆستی زیباتیە پایەدار بێ حەمە دنیا بە ئاواتیە بۆ ئەمە فەڕاڕەش ئەو بەندەی خەڵاتیە پایەدار بێ ئیدریس با نەڵێ لێم قاتیە بۆ کاک ئیدریس خۆشناویە با نەڵێ لێم قاتیە. چپ چپ چپ. ئای لەم وڵاتە وێرانەی تۆ دڵت بەچی خۆشە ڕوو لە هەر لایەک دەکەی کز و مات و خامۆشە دایکی شەهید ببینە تازیە بار و ڕەش پۆشە بەبێ نازی ماینەوە هەزاران جگەر گۆشە ڕوو ڕەشی بۆ ئەو کەسەی خائین و خاک فرۆشە خەڵکی وڵاتی ئێمە هەمووی لێک فەرامۆشە هەمووی دوژمنی ئەژین شێ بۆ شێ بە پەرۆشە گەنجی وڵاتی ئێمە زۆربەی مەست و بێهۆشە تەمام نییە بەو ژینەی دنیا خۆی بنی بۆشە بە ئەغیاری دەناڵم خۆزگەم بەوەی سەرخۆشە بۆ بژار تارانی نەڵێی لێم فەرامۆشە ئەو عەباسەی فەڕەنسی چەند لە گڕ و لە جۆشە. بۆ ئەمە فەڕاڕەی دەیڵێم مەتا پێت خۆشە شادی ئەمە خۆشناوی چەند لە گڕ و لە جۆشە ئەو جەنگەڵەی فەڕەنسای بەخوای بەنگۆوە خۆشە. ئای زەمانە وای لێ کردوم بەبێ بادە سەرخۆشم هەر خەم و پەژارەیە دێتە باوەش و کۆشم دایمە مات و مەلولم چیتر نەماوە جۆشم دڵخۆش نیمە بەو ژینەی تاسیە بار و ڕەشپۆشم شادی جارانم نەما ئاڵۆزە بیر و هۆشم هەر عاشق بە تەنیای و شوێنی کپ و خامۆشم لە خەمی دۆستەکانما ئەو زوخاوەی دەینۆشم ئەوەن لە نامەرد نیمە دۆستەکانم بفرۆشم حەز دەکەم عەیبی وانیش وەک عەیبی خۆم داپۆشم زۆر زیاتر لە حاڵی خۆم بۆ ئەوان بە پەرۆشم لەگەڵیان بەڕێ دەکەم ڕۆژی خۆش و ناخۆشم بۆ ئەمە فەڕاڕەی ناڵێم لێ فەرامۆشم شادی ئەمە خۆشناوی بە ناسیری دڵخۆشم بۆ ئیدریس خۆشناویە من دۆستی خۆم نافرۆشم شادی ئیدریس خۆشناویە من دۆستی خۆم نافرۆشم. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ بە نەفرەت بێ زەمانە کەس لەگەڵ کەس ڕاست نییە هەمووی لێک بەگومانە قەسەم بێ بەو خودایەی هەر خۆی پاشا و سوڵتانە هەرچیەکی بەسەردات لە دۆستەکەتی بزانە سەیری ئامەز یاخی کە حاڵی چەند پەرێشانە بەدەست دۆستی بێوەفا بەدبەخت و ماڵوێرانە بۆ ئیدریس خۆشناوی بۆی دەڵێم بە پیاوانە شادی عەمە خۆشناوی قاچاخچی فەڕەنسانە لەگەڵ عەمە فەڕاڕەی لە یەک نەبن ناو دوانە بۆ عەمە خۆشناوی مەشهوری کوردستانە قوربانت بم عەمە ژیان بەڕێی کاڵ و چوپانە قوربانت بم عەمە ژیان ئەو خەڵکە چاوەڕوانە بۆ عەمە فەڕاڕەی وەکو شێری مەیدانە شادی ئیدریس خۆشناوی بۆی دەڵێم بە دۆستانە پایەدار بێ بژار دەک کوێر بم لە زیندانە ئیشاڵا ئازاد دەبێ ئازاد دەبێ لەو زوانە چیتر خەمەی بۆ ناخۆم زیندان جێگای شێرانە عەباسی فەڕەنسی نەڵێی ئەمنی وەلانە سوورچیەکان بۆم شاد بن گەورەی من کاک عوسمانە شادی وەستە سۆرانی ئەو شۆ لێرە میوانە هاتووە بە خێری دێنم دۆستم شێخ بەدرخانە بۆ ئەحمەد تەنیایە لەگەڵم شان بە شانە سادق ڕواندزی نەڵێی ئەمنی وەلانە بۆ هونەر ڕواندزیە یەک یەک و دانە دانە بۆ عومەر ڕواندزی قەت نایدەم بە بێگانە.